for your statement. And I know. بان کیمون و نوێنەرانی 193 وڵاتی جیهان لە کۆبوونەوەیەکی زۆر گرنگدان دەربارەی داهاتووی ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی. ئەم پیاوە سەرپەرشتی کۆبوونەوەکە دەکات. بەڵام لە کاتی پشوویەکی کورتی کۆبوونەوەکە، سەرۆکی کۆمەڵەی گشتی نەتەوەیە گرتوەکان هەواڵی هێرشەکەی سەرباڵەخانەی سەرەکی ڕووداوی پێگەشت. سەرۆکی کۆمەڵەی گشتی نەتەوەیە گرتوەکان لە کاتی ئەو پشووە کورتەدا لە هۆڵی کۆبوونەوەکە هاتە دەرەوە بۆ ئەوەی لەگەڵ پەیامنێرێکی ڕووداو دابنیشێت و هاوخەمی خۆی لەگەڵ ڕووداو دەرببڕێت. And gruesome killings and shootings. But this is it's very, very bad, and it underlines, of course, the need to fight ISIS, Daesh, so that they cannot continue with these cruel acts. دوای بان کیمون، موهین زلکیتوف خوانی برسترین پستی دیپلماسیه لە نەتەوەیە گرتووەکان. لەسەر ئاستی سکرتاریەتی نەتەوەیە گرتوەکانیش لەم پرێس کۆنفرانسەدا وتەبێژێکی نەتەوەیە گرتوەکان نیگەرانی خۆی دەربارەی هێرشەکەی سەرباڵەخانەی ڕووداو دەربڕی پاشان لە نووسینگەکەی خۆی باسی ئەو هەڕەشانەی کرد کە داعش لە ڕووداوی کردووە. Yes, so we're aware of these reports of threats against Rudao, and of course we stand against that. It's not surprising that they also try to target different media, but of course the world needs to stand against that as they stand against the other sorts of crimes committed by Daesh. هەروەها فەرهان حەق ڕایگەیاند کە هەڕەشەکانی داعش بۆ ڕووداو و میدیاکان بەگشتی دەبێت ببێتە هۆی ئەوەی کە کۆمەڵگای نێودەوڵەتی زیاتر یەکگرتوو بوون بۆ لەناوبردنی داعش. مەجلیس نیزامەدین گلی، ڕووداو، بارەگای سەرەکی نەتەوە یەکگرتوەکان.